هەڵبەت لە ماوەی ساڵانی ڕابردوودا خوێندکاران چەندین گرفتیان هاتۆتە بەردەم. بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە بە سوپاسەوە لە ستۆدیۆ بەڕێز باوان نەجمەدینم لەگەڵایە کە شارەزایە لە پڕکردنەوەی فۆرمی زانکۆلاین. کاک باوان بەخێر بێی. زۆر سوپاس کاک ئاکام گیان. سوپاس کاتی خۆت بە ئێمە بەخشی. زۆر سوپاس بۆ بەڕێزیشتان. بەیانی ئێوە و بەڕێزان بەیانی ئێوە و بینەرانی کوردسات نیوزیش باش، هیوام وایە تەندروست باش و لەش ساخ بن. سوپاس. کاک باوان با لەوە دەست پێ بکەین. خوێندکارانی دەرچووی پۆلی دوانزەی ئامادەیی چی بکەن لە کاتی پڕکردنەوەی فۆڕمی زانکۆلاین؟ هەڵبەت وەک ئاماژەم پێیا بڕیارە لە چەند ڕۆژی داهاتووە فۆرمەکان دابەش بکرێت و خوێندکاران پڕی بکەن و بۆی لە زانکۆ و پەیمانگاکان وەربگیرێن. چی بکەن باشە؟ بەڵێ، یەکێ لەو خاڵە گرنگانەی کە لە دوای خوێندنی پۆلی دوانزە دەست پێکا ئەویش بابەتی پڕکردنەوەی فۆڕمی زانکۆلاین یاخود بابەتی وەرگیران لە زانکۆ و پەیمانگاکانە. کە ساڵانە دوای ئەوەی کە نمرەکان یەنەوە تەلەبەیەکی زۆر لە سەرتاسەری کوردستان پێوەی مەشغوڵ دەبێت و هەوڵی ئەوەیە کە باشترین بەش بەدەست بێنێ. بۆ ئەم مەبەستەش وەزارەتی خوێندنی باڵا هەموو جارێک مدەیەکی زەمەنیان ئەیاتێ کە مدەی 8 ڕۆژ بۆ 10 ڕۆژە، لەو ماوەیە ئەتوانن خوێندکاران دیراسەتی بەشەکان بکەن و فۆرمەکانیان بە جوانترین شێوە و باشترین شێوە پڕ بکەنەوە. سەرەتای دەستپێکردنی پڕکردنەوەی ئەم فۆڕمەش لە کۆدێکەوە دەستپێکا کە لە مەکتەبەکانەوە ئەدرێتە خوێندکاران. لە چەند ڕۆژی داهاتووە ان شاء اللە ئەو کۆدانەش ئەگاتە مەکتەبەکان، ئەم کۆدانە لەلایەن وەزارەتی خوێندنی باڵاوە ئەنێررێ بۆ مەکتەبەکان. خوێندکاران سەرەتا پێویست دەکا سەردانی مەکتەبەکانیان بکەن و کۆدەکانیان وەربگرنەوە، پاشان خۆیان ئامادە بکەن ئەم چەند ڕۆژەی کە ماویەتی بۆ زانکۆلاین زانیاری تەواو لەسەر بەشەکان، زانیاری تەواو لەسەر سیستەمەکانی وەرگرتن لە زانکۆ و پەیمانگاکان و زانیاری تەواو لەسەر ئەوەی کە چۆن پێشکەشکردنەکە ئەکەی، لەبەرئەوەی پێشکەشکردنەکە بە شێوەی ئۆنلاینە و خوێندکاران هەموو دەرچوانی پۆلی دوانزە مافی ئەوەیان هەیە کە پێشکەشکردنەکە بکەن و خوێندکار بۆی هەیە کۆمەڵێک بەش هەڵبژێرێت وەک لە یەک بەش، بۆیە پێویستە کە خوێندکار هەر لە ئێستەوە خۆی بۆ ئامادە بکە، چونکە پڕکردنەوەی ئەم فۆڕمە چارەنووسی دوانزە ساڵ خوێندنی دیارییەکە. دوای دوانزە ساڵ خوێندن و کۆششکردن و دواجار لە ڕێگەی ئەم فۆڕمەوە ئەگەی بە زانکۆ و پەیمانگاکان. بۆیە پێویستەکە خوێندکاران هەر لە ئێستەوە دیراسەی وەرگیرانیان بکەن و دیراسەی ئەوە بکەن کە چۆن بەشەکە هەڵبژێرن، چونکە یەکێک لە خاڵە گرنگەکان کە لەم فۆڕمەیا هەیە هەڵبژاردنی بەشی گونجاوە بەپێی خواست و بەپێی تواناکانت. بەڵێ. کەواتە کاک باوان خوێندکار چۆن بتوانێت بەشەکەی خۆی هەڵبژێرێت؟ بەڵێ. تەبعەن دوای ئەوەی کە دەرەجەی پۆلی دوانزە هێتەوە ئێمە زانکۆلاین کارا ئەبێت و چۆن بڵێین پرۆسەی وەرگرتن لە زانکۆ و پەیمانگاکان دەست پێیەکە. فۆڕمی زانکۆلاین پێکهێ لە 50 بەش. ئەم 50 بەشە واتە ئەتوانی تاوەکو 50 بەش و زیاتر هەڵبژێری، بەڵام 50 بەش کەمتر هەڵنابژێرێ. بۆ ئەوەی کە بەڕێزت یان هەر خوێندکارێک کە بیەوێ تەقدیمی زانکۆلاین بکات، سەرەتا پێویست دەکات زانیارییەکان بزانێت لەسەر بەشەکە، بەرچاوڕوونییەکی باشی هەبێت کە ئایا ئەم بەشە چییە، داهاتووی چییە، ئایا لەگەڵ تواناکانی ئەمە ئەگونجێ. خاڵی یەکەم پێویستە کە لە پڕکردنەوەی فۆڕمی زانکۆلاینە پشتی پێببەستی مەسەلەی حەزە، لەبرەوەی ناکرێ خوێندکارێکی بەڕێز دوای دوانزە ساڵ هەوڵدان و ماندووبوون و هێنانی نمرەیەک لەو کاتەیا نەچێتە ئەو بەشەی کە خۆی حەزی لێیەتی و درێژە بە خوێندن با، چونکە دواجار ئەو بەشەی کە هەڵیەبژێرێ ئەبێ بە پسپۆڕی، بۆیە خاڵی یەکەم پێویستە کە ڕەچاوی حەزەکانی بکا و خاڵی دووەم پێویستە کە ڕەچاوی نمرەکانی بکا. جاری وا هەیە ئێمە حەزمان بۆ بەشێک هەیە بەڵام نمرەیەکم نەهێناوە بمگەیەنێ بەو بەشە. ئەبێ ڕەچاوی نمرەکەش بکرێت و بتوانین لە ڕێگەی نمرەکەمانەوە بەشی گونجاو هەڵبژێرین کە بۆ ئێمە گونجاوە. ناکرێ بەهۆی ئەوەی کە نمرەیەکی کەممان هێناوە بەڵام ئێمە حەزمان لە کۆمەڵێ بەشە کە خواستی زۆری لەسەرە و نمرەی بەرزە ساڵانە ئەو بەشە بەرزانە هەڵبژێرین و بێتە هۆی ئەوەی کە فۆرمەکەمان ناومان نەیەتەوە یاخود بێتە هۆی هەڵەپڕکردنەوەی فۆرمەکەمان. خاڵێکی تر کە هەیە گرنگیدانە بە لایەنی ئابووری خوێندکار. خوێندکار نابێ کە توانای دارایی باش نییە و توانای هەڵبژاردنی ئەو بەشانەی نییە کە بە پارەن ئەو بەشانە هەڵبژێرێت، چونکە دواجار کە تۆ ئەم بەشەت هەڵبژارد تەبعەن تەقدیمکردنەکە ئارەزوومەندانەیە، وەزارەتی خوێندنی باڵا فۆڕمەکە بە ئارەزووی خۆتە چ بەشێک هەڵبژێری، بە چ سیستەمێک هەڵیبژێری و خۆڕایی دائەنی یاخود پارە دائەنی. دواجار کە ناو هاتەوە گۆڕینی بەشەکە قورسە بێ، بۆیە بێ خوێندکار پێشەکی بیر لەوە بکاتەوە و توانای مادی خۆی بزانێ کە ئایا ئەتوانێ ئەم بەشەی هەڵیبژاردووە بە پارە ئەم چوار ساڵە درێژە بە خوێندن با لەو بەشەیا و پارەکەی دابین بکا. و خاڵێکی تر گرنگیدانە بە لایەنی کۆمەڵایەتی. جاری وا هەیە لە ناو عایلەکانا عایلەی وا هەیە ناهێڵێ تەلەبەکەی بچێتە دەرەوەی شارەکەی خۆی. بۆیە پێویستە کا ڕەچاوی ئەو خاڵە بکرێ و لە هەڵبژاردنی بەشەکانا تۆ کە ماڵەوەتان ڕێگەتان پێ نایە بچیتە دەرەوەی سلێمانی نابێ بەشێک هەڵبژێری لە فۆرمەکە تا کە دەرەوەی سلێمانی بووت و دواجار ئەگەر بۆت هاتەوە تووشی گێرە و کێشە و دابەزاندنت بکا. ئەم چەند خاڵە زۆر زۆر سەرەکیە و لەگەڵ ئەوەشا کە هەیە بۆ بەش هەڵبژاردن پێویست دەکا ڕاوێژ بە کەسانی پسپۆڕ بکا لەو پسپۆڕەی ئەو حەزی لێیەتی بۆ ئەوەی بزانێ ئایا پێویستیەکانی ئەم دەستەکەوێت لەو پسپۆڕیە. جاری وا هەیە ئێمە لە دوورەوە زانیاریەکی کەممان لەسەر بەشێک بیستووە ئەمە ئەبێتە هۆی ئەوەی بڕیارێکی هەڵە بین و بەشێکی هەڵە هەڵبژێرین. ئەک بە پرسیارکردن و بە وردبوونەوە لە بەشەکە لە ڕووی داهاتووی ئیشکردنی و لە ڕووی داهاتووی خوێندنیەوە و لە ڕووی شێوازی ئیشکردنەکەیەوە ئەتوانین بەشی گونجاو هەڵبژێرین. بەڵێ کاک ماوەن وەک خۆت ئاماژەت پێ پڕکردنەوەی فۆرمی زانکۆلاین چارەنووسی دوانزە ساڵ خوێندنی خوێندکارە. پرسیارەکەم ئەوەیە مەرجە کە 50 بەش هەڵبژێرێ لە فۆرمەکە وەک خۆت ئاماژەت پێیە؟ کاک ئاکام بۆی مەبەستم خوێندکار تووشی هەڵە نەبێت. بەڵێ بەڵێ ئەم فۆرمە لەبەرەوەی تۆی دوای دوانزە ساڵ خوێندن یاخود سیانزە ساڵ خوێندن ئەم فۆرمەیە دواجار ئەو گەیەنێ بە زانکۆ و پەیمانگاکان بۆیە کە ئەڵێین چارەنووسی دوانزە ساڵ خوێندنە ئەگەر خوێندکارمان هەبووە بە دەرەجەی بەرزەوە بەهۆی ئەوەی کە فۆرمەکەی هەڵە پڕکردۆتەوە شانس یاوەری نەبووە یاخود بڵێین ناوی لە بەشێکی باش نەهاتۆتەوە و وازی لە خوێندنی حکومی هێناوە و چۆتە خوێندنێکی ئەهلی و لە خوێندنێکی ئەهلیا درێژەی بە خوێندنەکەی یاوە لە کاتێکا ئەو دەرفەتەی لە خوێندنی ئەهلی بۆی هەبووە ئەیتوانی لە خوێندنی حکومیش بەدەستی بێنێ بەهۆی بەرزی نمرەکەیەوە بەڵام بەهۆی هەڵە پڕکردنەوەی فۆرمەکەوە تووشی ئەم هەڵەیە بوو و دواجار بە پارەیەکی زۆر تەعویز کراوەتەوە. و سەبارەت بەوەی کە 50 بەش هەڵبژێرین ئەمە چەند ساڵێکی تقریبا زۆرە کە وەزارەتی خوێندنی باڵا ئەم بڕیارەی یاوە پێویستەکە خوێندکارانی بەڕێز لە 50 بەش کەمتر هەڵنەبژێرن بۆ ئەوەی فۆرمەکەیان بنێرن ئەمەش وای کردووە کە شانسێکی زۆر بدرێ بە خوێندکار واتە خوێندکاران ئەتوانن لە ڕێگەی ئەم 50 بەشەوە زۆرترین ئەمەل زۆرترین شانس تاقیکەنەوە بۆ ئەوەی بگەن بە زانکۆ و پەیمانگاکان یانی و لەگەڵ ئەوەشا بە هەر سیستەمێکی خوێندن بیانەوێ و بە لە هەر زانکۆیەک یاخود هەر پەیمانگایەک کە بیانەوێ ئەتوانن لە ڕێگەی ئەو 50 بەشەوە هەڵیبژێرن و هەر لە ناو ئەو فۆرمەیە دایبنێن و هەر لێوە پێشکەشکردنەکە بکەن چونکە ئێمە سێ سیستەمی خوێندنمان هەیە زانکۆلاین، پاڕالێڵ، ئێواران. زانکۆلاین کە خوێندنی خۆڕاییە و پاڕالێل و ئێواران کە خوێندنی بە پارەیە. ئەتوانی خوێندکاری بەڕێز لە ڕێگەی ئەم فۆرمەوە هەر یەکێک لە سیستەمەکانی بێ هەڵیبژێرێ و هەر یەکێک لە زانکۆکان ئەگەر هاتوو مەرجەکەی تیایا هەبوو. کەواتە لە فۆرمی زانکۆلانیش ئەتوانێت پاڕالێل یاخود خوێندنی ئێواران دیاری بکات؟ بەڵێ هەر لە فۆرمی زانکۆلاینەوە بۆیە چونکە زۆر جار ساڵانە خوێندکاران تووشی هەڵە ئەبن ئەڵێ من فۆرمی زانکۆلاین پڕەکەمەوە دوایی پاڕالێل و ئێواران بە جیا پڕەکەمەوە نەخێر ئێمە یەک فۆرممان هەیە و هەر ئەو فۆرمەیە کە پڕی ئەکەیتەوە بە ئەلکترۆنی و لەوێ ئەتوانی هەموو داواکاریەکانت پێشکەش بکەیت بۆیە 50 بەشیش دانراوە بۆ ئەوەی خوێندکار زۆرترین هەل و شانسی هەبێ بۆ وەرگیران و دوای ئەوە هیچ بیانوێک نەمێنێت کە بڵێت وەڵا من بەشی کەمم دانابوو یاخود توانای هەڵبژاردنی بەشی کەمم هەبوو یاخود فڵان سیستمم هەڵنەبژارد و فڵان بەشم هەڵنەبژارد. لە ڕێگەی 50 بەشەکەوە ئەتوانێ هەموو داواکاریەکانی خۆی هەموو ئەو حەز و خولیایانەی کە خۆی هەیەتی دیاری بکات و و سیستەمەکەش ئیش لەسەر ئەو 50 بەشە ئەکا کە ئەو بەڕێزە هەڵیبژاردووە. بەڵێ کەواتە کاک باوان لە کاتی پڕکردنەوەی زانکۆلاین تا چەند حەز و خولیای ئەو خوێندکارە یەتە دی؟ بە خۆشحاڵیەوە لەلایەن وەزارەتی خوێندنی باڵاوە زۆرترین ئاسانکاری کراوە بۆ خوێندکاران و زۆرترین هەوڵ دراوە کە حەز و خولیای خوێندکاران بێتە دی لە ڕێگەی چەند شتێکی جیاوازەوە کە بۆ نمونە بەکارهێنانی سێ سیستەمی جیاوازە بۆ خوێندن یەکەمیان زانکۆلاینە زانکۆلاین کە خوێندنی خۆڕاییە ئەگەر هاتوو شانسی وەرگیرانی نەبوو ئەتوانێت سیستەمی پاڕالێڵ تاقی بکاتەوە کە ئەوکات هەر خوێندنی بەیانیانە و خوێندنی حکومییە، بەڵام ساڵانە لە بەرامبەر خوێندنەکەتا بڕە پارەیەک ئەی بە خوێندن، هەموو ساڵێک دووبارە ئەبێتەوە ئەو بڕە پارەیە، ساڵانە لەلایەن وەزارەتی خوێندنی باڵاوە بڕە پارەکە دیاری ئەکرێ. پاشان ئەگەر ئەوەش هەر شانسی وەرگیران نەبوو ئەکرێ شانسی سێیەم تاقی بکرێتەوە کە لە ڕێگەی فۆڕمی ئێوارانەوەیە ئەتوانی بەشەکەت هەڵبژێریتەوە و تەقدیم کەی بەمەش شانسێکی زیاتر ئەیا بە خوێندکاران و لەگەڵ ئەوەشا لەناو وەزارەتی خوێندنی باڵایە و لەناو خوێندنی باڵایە شانسەکان زیاترە و وەکۆڵێ ئەگەرەکان کراوەترە بۆ خوێندکار و شانسی ئەوەی هەیە کە بۆ نمونە ئەگەر هاتوو دەرەجەیەکی کەمتریشی هێنابوو بتوانێت لە ڕێگەی خوێندنی بەشێکی ترەوە بگاتەوە بە حەزەکەی چونکە ئێمە لە ناو وەزارەتی خوێندنی باڵایە دوای ئەوەی کە بۆ نمونە ئەو بەڕێزانەی تەقدیمی خوێندنی باڵا ئەکەن و ئەچنە خوێندنی باڵاوە کۆمەڵی offer ی باشی هەیە بۆیان ئەتوانن لە ڕێگەی یەکێک لەو offer انەوە بگەن بە حەزەکانیان مەسەلەن ئەو بەڕێزانەی کە نەگەیشتوونە بە نمرەکەیان نەگەیشتووە بە کۆلێژی طبی عام ئەکرێ لە ڕێگەی خوێندنی بەشی بایۆلۆجی خوێندنی بەشی veterinary و چەند بەشێکی ترەوە شانسی ئەوەیان هەبێت دیسانەوە بگەنەوە بە طبی عام ئەگەر هاتوو ساڵی یەکەم یەکەم بن و ئەو مەرجەیان تیا بێت کە وەزارەتی خوێندنی باڵا داوایەکە کە ئەبێ کۆنمرەیان لە سەروو 80 بێت. کەواتە وەزارەتی خوێندنی باڵا لە ڕێگەی سیستەمەکانی خوێندن و لە ڕێگەی ئەو بەشانەی کە هەیە لە ناو وەزارەتی خوێندنی باڵایە شانسێکی باشی یاوە بە خوێندکاران کە بتوانن بگەنەوە بەو بەشەی کە خوازیارن ئەگەر هاتوو نمرەیەکی کەمتریشیان هێنابوو لە پۆلی دوانزەیە. بەڵێ کاک باوەن بە بۆچوونی تۆ ئەم شێوازە یاخود بڵێین سیستمی زانکۆلاین گرفتەکانی بەردەم خوێندکارانی چارەسەر کردووە بە شێوەیەکی گشتی؟ لە ڕاستیدا سیستەمەکە سیستەمێکی عەدالەت ئامێزە و سیستەمەکە لەسەر ئەساسی کێبڕکێیە واتە هەموو تەلەبەیەک شانسی هەیە تەقدیم بکات و لەسەر ئەساسی نمرە و کێبڕکێ دەرەجەکانیەتەوە بۆیە هیچ زوڵمێک لە تەلەبە ناکرێت بەس تەنها ئەوە هەیە کە خوێندکارانی پۆلی دوانزە زانیاریان نییە لەسەر سیستەمەکە و بەرچاوڕوونیان نییە لەسەر سیستەمەکە و چۆنێتی وەرگرتنەکە بۆیە زۆر جار تووشی هەڵا بن واتا زۆر کات کە هەڵەکان ڕوو ئەیا لە خەتاکە لە وەزارەتی خوێندنی باڵا یاخود لە خەتاکە لە سیستەمی وەرگرتن نییە بەڵکو هەڵەکە لەلایەن خوێندکار خۆیەتی کە شارەزایی نییە لەسەر سیستەمەکە و شارەزایی نییە لەسەر ئەوەی کە چۆن وەرەگیرێت و چۆن فۆرمەکەی تەقدیم بکا. لەبەرئەوەی ئەم سیستەمە چۆن پێکهاتووە ئەگەر باسێکی هەڵە باوەکان بکەین کە لە کاتی فۆرمکردنەوەیان ڕووئەیە یەکێ لەو هەڵە باوانەی کە هەیە ئەوەیە کە هەڕەمەکی بەشەکان هەڵەبژێرێ ئەم سیستەمە بەپێی ئەم ڕیزبەندیە ئیشەکە کە بەڕێزت تەقدیمت کردووە واتە ئەو بەشەی لە یەکەما داوناوە مانای ئەوەیە کە تۆ خواستی یەکەمتە لەو بەشە وەربگیری ئەگەر هاتوو ئەو بەشەت بۆ هاتووە هەر 49 بەشەکەی ترە پەڕێنێ و ئەو بەشەی لە خاڵ دووەما دادناوە واتە خولیای دووەمتە ئەڵێی ئەگەر هاتوو یەکەم بەشم بۆ نەهاتەوە با لە دووەم بەشیان بێتەوە بۆیە خوێندکار زۆر پێویستەکا وریا بێ کە چ بەشێک لە یەکەم دانێ چ بەشێک لە دووەم دانێ چ بەشێک لە سێیەم دانێ و هەتا پەنجاکە چونکە کە تۆ بەو شێوازەی کە تەقدیمی وەزارەتی خوێندنی باڵایەکەی بە وەزارەتی خوێندنی باڵایەکەی کە من حەزم لەو بەشەیە کە بە یەکەم جار بۆم بێتەوە و ئەگەر وە نەهاتەوە ئەو بەشەی ترم بۆ بێتەوە کە لە دووەما دامناوە بۆیە خوێندکاران پێویستەکە بەرچاوڕوون بن لەگەڵ لەسەر پڕکردنەوەی فۆرمەکە ئەگەر هاتوو بەڕێزت حەزت لە بەشێکە و نمرەکەشت بۆی گونجاوە ناکرێت تۆ بچی لە دەیەم دانایە دایبنێیت و یەکەم و دووەم و سێیەم بە بەشی تر پڕ بکەیتەوە چونکە وەزارەتی خوێندنی باڵا ئیش لەسەر ڕیزبەندیەکەی تۆ ئەکا نەک ئیش لەسەر حەزەکانی تۆ چونکە پێشکەشکردنەکەی تۆ وایە کە ئەو بەشەی هەڵبژاردووە لە دەیەم دانەیە حەز لێیە کەواتە یەکەم تا نۆیەم زیاترت حەز لێیە و ئەویش ئیش لەسەر ئەوە ئەکا کە سیستەمەکە لە یەکەم بەشەوە هێتە خوارەوە هەتا پەنجایەم بەش و خاڵێکی تر ئەم سیستەمە هیچ وەکو ئەڵێ غەدرێک لە تەلەبە ناکا ئەگەر هاتوو کۆنمرەکەت وەرگیرابوو ناچ بەهۆی ئەوەی کە سیستەمێکی ئەلکترۆنیە نابێتە هۆی ئەوەی کە بیپەڕێنێ ئەگەر هاتوو هەڵەیەکی تەکنیکیش ڕووبات ئەو بەشە بپەڕێنێ کە دەرەجەکەی تۆی وەرگرتووە ئەوە ئەتوانرێ دوایی لە ڕێگەی ئیعتراز کردنەوە ئەو بچیتەوە ئەو بەشە و بەردەوامی بی بە خوێندن. یەکێک لەو هەڵە باوانەی کە هەیە لە ناو تەلەبەیە کە زۆر جار تووشی هەڵەیان ئەکا و زۆر جار ئەو بەشەی کە حەزیان لێیە بۆیان نایەتەوە ئەویش ئەوەیە پشتبەستنە بە نمرەی ساڵانی پێشوو. ئەم نمرەی کە ئێستا هەیە کە ئەڵێ بۆ نمونە فڵانە بەش 80 وەری ئەگرێ فڵانە بەش 90 وەری ئەگرێ ئەم نمرانە نمرەی ساڵی پێشوون بۆ خوێندکارانی ساڵی پێشوون کە تەقدیمیان کردووە ئەوەنەیەکی وەرگرتووە بۆیە پێویستەکە خوێندکار پشت بەو نمرانە نەبەستێ تەنها ئەتوانێ وەکو بەرچاوڕوونیەک بەکاریان بێنێ ئەویش بۆ ئەوەی کە بزانێت چ بەشێک خواستی زیاتر لەسەرە لەلایەن خوێندکارانەوە و چ بەشێک خواستی کەمتری لەسەرە لەلایەن خوێندکارانەوە. تەنها ئەتوانێ وەکو بەرچاوڕوونیەک بەکاریان بێنێت و ئیسفادەیان لێ بکا. ئەگەر هاتوو. بە ڕێژەی سەتاسەد پشت بەو نمرانە ببەستێ ئەوە ئەکەوێتە هەڵەیەکی گەورەوە، چونکە ساڵانە ئەو نمرانە ئەگۆڕێ، ساڵانە ڕێژەی تەقدیمکردنی خوێندکاران جیاوازە، ساڵانە ڕێژەی ئەو کورسیانەی کە دابین کراوە لەلایەن وەزارەتی خوێندنی باڵاوە بۆ بەشەکان جیاوازە و ساڵانە بەشی تازە ئەکرێتەوە و ساڵی وا هەیە بەشی بەشی تر دائەخرێت، بۆیە ئەمە ئەبێتە هۆی ئەوەی گۆڕانکاریی گەورە لەناو دەرەجەکانا ڕووبات. بۆیە ئەگەر هاتوو خوێندکارێکی بەڕێز پشت بەوە ببەستێ بڵێ ساڵی پار فڵانە بەش فڵانە نمرە وەری گرتووە من پێشکەشی ناکەم یاخود هەڵی نابژێرم لەبەرئەوەی فڵانە بەش فڵانە دەرەجە وەری گرتووە من دەرەجەیەک یان دوو دەرەجە لەو کەمترم ئەوە تووشی هەڵەیەکی گەورە بووە چونکە بە هەڵنەبژاردنی بەشەکە شانسی وەرنەگیرانی لە بەشەکە زیاتر کردووە بەڵام بە هەڵبژاردنی بەشەکە شانسێکی ئەوەی یاوە بەخۆی کە بچێتە منافەسەکە و ئەگەر هاتوو نمرەکەی ئەوی وەرگرت ئەم خوێندکارەش وەربگیرێ. باشە کاک باوەند باسی نمرەت کرد نمرەی کوردی و عەرەبی ئارەزوومەندانەیە یان نا؟ بەڵێ. بڕیارێک هەبوو کە لە ساڵی 2017 دەرچوو کە نمرەی کوردی و عەرەبی ئارەزوومەندانەیە. بەڵام ئەمە کۆمەڵێک مەرجی هەیە و بۆ ئاگاداری بەڕێزیشتان هەر ئەم ساڵ و ساڵی داهاتوو ئیش بەو بڕیارە ئەکرێ، دوای ئەوە ئەو بڕیارە هەڵەوەشێتەوە ئیشی پێ ناکرێ. بۆیە ئەو خوێندکارانەی ئێستا لە دە و یانزە و دوانزەن ئەبێ ئاگاداری ئەوە بن کە ئەو بڕیارە ماوەکەی خەریکە بەسەر ئەچێت. نمرەکە ئارەزوومەندانەیە، بەڵام کۆمەڵێ مەرجی هەیە، یەکەم، ئەبێ دەرچوو خوێندکار دەرچووی بەشی زانستی بێ، واتە بۆ خوێندکارانی وێژەیی یاخود بۆ خوێندکارانی پیشەیی نییە. خاڵی دووەم، ئەبێ خوێندکار لە هەموو وانەکان دەرچوو بێ، واتە ئەو خوێندکارە بەڕێزەی ئەوێ کوردی یان عەرەبی حساب نەکا، ئەبێ لە کوردی و عەرەبیشا دەرچوو بێ، نابێ بڵێ وەڵا من حسابی ناکەم کێشە نییە و دەریش نەچم. خاڵی دووەم کە هەیە ئەم تەرک کردنی وانەی کوردی و عەرەبیە تەنها بۆ کۆمەڵێک کۆلێژی دیاریکراوە ئەوانیش کۆلێژەکانی طب، کۆلێژەکانی هەندەسە و کۆلێژەکانی علوم بەشێک لە کۆلێژەکانی علومە واتە خوێندکارێکی بەڕێز ئەگەر هاتوو بەشی یاسا هەڵبژێرێ نمرەی کوردی و عەرەبی بۆ حساب بێ. واتە ئەگەر هاتوو خوێندکارێکی بەڕێز بەشێک لەو غەیری ئەو کۆلێژانە هەڵبژێرێ نمرەی کوردی و عەرەبی بۆ حساب بێ و تەنها بۆ کۆلێژەکانە واتە لە طوبیەکانیشە مەعهەدەکان نییە تەنها بۆ کۆلێژەکانە و خاڵێکی تر کە هەیە لە کاتێکا ئەتوانی کوردی یاخود عەرەبی یاخود هەردووکی تەرک بکەی ئەگەر هاتوو تۆ ئیسفادە لەم دەرەجەیە بکەیت واتە خوێندکارێکی بەڕێز دەرەجەکەی نەوەتە بەس بە تەرککردنی کوردی ئەبێ بە 92 یاخود بە تەرککردنی هەردووکی ئەبێ بە 94 ئەو کات هەردوو وانەکەی بۆ تەرک ئەدرێ. لە سیستەمی زانکۆلاینە سیستەمێکی عەدالەت ئامێز وەکو سەرەتا ئاماژەم پێیە بەرزترین نمرەت بۆ حسابەکە ئەمە پێویست ناکا خوێندکاران ئێستا خۆیانی پێوە سەرقاڵ کەن و بگەڕێن بەسەر بەدوای ئەوەی ئایا بزانم نمرەکەم بەرزە بێتەوە پێی یاخود نزمە بێتەوە پێی هەر کە داخڵی سیستەمی زانکۆلاین ئەبی دوای ئەوەی زانیاریە سەرەتاییەکانت داخڵ کرد ئۆتۆماتیکیەن بەرزترین نمرەی خۆتت پێشکەشەکا و بەو بەرزترین نمرەیە ئەچیتە پێشبڕکێوە. بەڵێ کاک باوان هەژمارکردنی نمرەی پۆلی دە و یانزە ئارەزوومەندانەیە؟ ئەگەر ئارەزوومەندانە بێت چۆنە یانی وردەکاریەکەی؟ بەڵێ. بەڵێ ئەژمارکردنی نمرەی دە و یانزەش ئارەزوومەندانەیە. ئارەزوومەندانەکە وەکو ئاماژەم پێیا لە سەرەتاوە ئارەزوومەندانەکە بەهۆی ئەوەیە کە ئەگەر هاتوو ئەم خوێندکارە بەڕێزە سوودمەند بێ لە نمرەکەی ئەو کات ئەتوانێ نمرەی دە و یانزە حساب بکا. هەژمارکردنەکەش وەکو سیستەم وەکو ئاماژەم پێ کە سیستەمێکی ئەلکترۆنیە کە زانکۆڵانی دەستی پێکرد دوای ئەوەی کە زانیاریە سەرەتاییەکانی پڕ کردەوە دوای ئەوەی کە خوێندکار داخڵ بوو بە سیستەمەکە خۆی بەرزترین نمرەی ئەیاتێ واتە ئەگەر هاتوو نمرەی دە و یانزە ئیسفادەی لێکرد و ئەم خوێندکارە بەڕێزە نمرەکەی 78ە پێی بوو بە 78 point یەک ئەو کات نمرەی کوردی و عەرەی نمرەی دە و یانزەی بۆ حسابەکە ئەگەر هاتوو ئەم خوێندکارە بەڕێزە ئیسفادەی لێ نەکرد و نمرەکەی پێی دابەزی بەس نمرەی دوانزەی بەرز بوو ئەوە ئەو کات بەس نمرەی دوانزەی بۆ حساب بکە بۆیە خوێندکاری بەڕێز پێویست ناکا لە ئێستەوە خۆی سەرقاڵ کا بەوەوە کە ئایا نمرەی دە و یانزەم ئایا بەرزی ئەکاتەوە دەرەجەکەم یاخود بەرزی نەکاتەوە چونکە خۆی ئۆتۆماتیکیەن سیستەمەکە بۆی حسابەکە. بەڵێ بەڕێز باوان نەجمەدین شارەزا لە بواری پڕکردنەوەی فۆڕمی ئۆن زانکۆلاین سوپاس کە ڕاستەوخۆ لەگەڵمان بووی. زۆر سوپاس.